كدني خويدا اگر خلقك باوريان بيهنا ديهنا سركار ديهنا ليتر بفرمان روا خو اگر نعيوز واضح يكنن يا خو اگر فرمان روايتيش يعني بيه بخشيز دوائي زانيان بكارنا دري دكن ناچه تماله وبتفنك شرعي اواني كفكا وردو اجه تماله داده مشير چاورواني بوه كاهريكي ديكي بو دست بكيوتو اما حزب لولادي ديمقراطية لولادي جينا ديمقراطية لوگا حزب ايجي درسكي لإرادا يا لعراقا يا لتركيا يا لسوريا يا لنقاو شريك جاران بدا سوفيتو تو چی بکی؟ یا اگر با اشکرا کار بکی؟ خو اگر با اشکرا کار بکی؟ نه اوان کار بکی؟ داد گلن، داد خوشن، نه اوان؟ خو اگر با اشکراش کار نکی؟ اگر چی تر جیر ارز کار بکی بدزیو؟ هر وقتی زانیان تو بدزیو کار بکی، شر نگل کن بچک نه این گوتو درشن لگم کن نه این وقو امروی تی افشارستانی و این دیالوگ لگم کن زان تو لسر حقیا لسر نه حقی یعن بچک شر بکن توش ناچاری به چه گوران بدهیتو او حالا پید نارن حزب پید دارن دسته هب میلیشیان حزب نید میلیشیان اما اول جالبر هوا لمیجوی نتوی کرده لمیجوی کرده هید یا ماوی که زور کم بوه که کرده صلاحی اوی بوه حزب درست دار لزمانی شیر محنوه بو ماوی که زور کم کمیلی که کرده دانگوه لزمانی کمرای کردستان و ماهیش ساله تو آنیلان حزب درست کن و با حزب یعنی سبکانون خلاف اشکرایی رو رای کنده بره و ماهش هبو پس اولی که نوای آرام درست بوده با شوری کردستان حزب درست بده اریج نکل بر اولی اندو حزب دستلات داره پارتی بکیتی او اند بر چاو تیرن خریه بدن با خلقی که اپوزیسیونی خسب که ورکو نبر اوی هیزه که بیگانه امریکا داره بلان بداخل اوش نکره یعنی زور ریده هبو زور ماوه هبو که لباشوری کردستانه حزبایتی که ریخو پیر و شیویتی دموکراتی درست ببیر خلقی باشوری کردستان به جهانی در اوی پیشای بدن که لروشهاتی ناوراستا تنیانت اوی کرده که دتوانه بیرو رای دموکراتی بگرده و بیرو باوری من نکل بر اوی کردم کردون شیخی ریکوتا اگر لچین لدائیگوم ای چی نیدم برام بر ریکوتا کردستان لدائیگوم کردم و اگر لویش لدائیگوم اوی بند زانیا کردی قوماون باور فرون لسر کردما کرده و برام ایما اوی که استا همانا لکردستانا اوی که استا بدست اندو حزب اویا اما لانجامی او قربانی زورن نبوه کنت اوی کردائی قربانی کرد زور زوره قربانی کرد اول نیه تو بچی سیل ستاند با دست او به حولی رسلیمانی او قربانی کرده او انفاری کرده اگر اوانی لسر کارن بباشی پردن پیشوه دیان توانی شتی گوگو جوله که کانی لیکن ایم دولت یک ویستیتی لگر کشی من لگو کردورتی چه چی کیمیانی لدشمن بکرهنم نتوانی لگری جاری کنی اگر لبن مرجوبه اما انا نکراوه استا اما نابه برین اما کای کون بابا این اما کای کون نیه اما میجوه پیویست امشتانا برین یک شفته که من بخوم یعنی سرن جمده و لناو اما کردوادی ام امشتان نیه لیه پرسینوه نیه تو برو ازار خرابه با ازار کالی هلاب هزار شد خدا کوا براستی یعنی لگر بیروباوری خلق رینه کرد لگر وجدانی خلق رینه کرد لگر دموکراتیت و آزادی رینه کرد که چی هیچ بس پرسیاریت نیه سبین دیزانه و وکو خرقیت و شوید و دست دکی دو بکر و کسی جنابه ریمان اسما هیچ لیه پرسینه و نیه لبر اوه پیویسته لیه پرسینه و لناو کرده ببه و امش شد و شوری نیه من سی سال نیم زیادتر بر لامرو نامن من سی با کاب مسعود منجلال من منجلال که نیزی که پنجا ساله من دوست و هاو قیده چی و کاب مسعود ایش دناسم و ناسی نه وقت یعنی نیوانی من لگر کاب مسعود و که نیوانی من لگر منجلال نبود یاره یه بر گنجایتی هل لگر یک من لگر منجلال من لگر حزب نمون کابی دیابو و بلان زور دوست و هاو ریو بس بس نامن با نسی یو هاو تناو با آمان جد ام آمانجه سری نگرتوه با
باشتر ئێوە جارێ بۆ ماوەیەک بکشێن دواوە واز بێن کە وازتان هێنا ئەوسا کە کۆمیتەیەکی سەدکەتی دروست ببێت هەڵبژاردنێکی نوێ بکرێ ڕێفەرەندیومێک لە کوردستانا بکرێ حکوومەتێکی تازە بێتە پێشەوە کە هیچ پەیماننامەیەک و هەباوبەندێتیەکی نە لەگەڵ ئەمریکا نە لەگەڵ عەرەب نە لەگەڵ پێش نە لەگەڵ هیچ لایەکی دیکە ببێت ئەوسا کە مرۆڤ دەتوانێ بڕیاری تازە بکات بڵێ ئێمە ئەمە و ئەوە و ئەوە و ئەمەمانەوێت بەڵام ئەوان بەداخەوە جوانە لە قسەکان نەگەن و من کە ئەو ڕەخنانە ئەگرم ئەوانەی کە باسم کردوون ئەو وتارانەی کە ساڵانی ساڵ بڵاوم کردوونەتەوەەوە تا هەمووی لە کۆبەرهەمی ژمارە شەش و ژمارە حەوت بەم شێوانە هەمووی دەچوون و لە ئینتەرنێتدا هەن و هەمویان هەردووشیان بەتایبەتی چێ کارمەسەو چمان جەرار ئەو شتانە دەخوێندنەوە بەڵام پێویستە کاری پێ بکرێ دنیا ژیان ئەوە نایەنێ ئینسان دەسەڵاتێکی بەدەستەوە بێت پێویستە ئەو دەسەڵاتە وا بەکاربهێنێت کە خەڵق لێت ڕازی بێ ئێستا کارمەسعود بە ڕۆژنامە نووسەکان دەڵێ ئێوە ڕێکمان بخەرنەوە لەگەڵ خەڵک لە ڕۆژەماوەک ئەوە کاری ڕۆژنامە نووس نیە خەڵق ڕێبخاتەوە لەگەڵ حکوومەت بەپارسبۆمە ڕۆژنامە نووس دەبێت دە موباسەوە بخاتەوە ئێستا ئەم پیاوە ئەم ڕۆژە لە فڵانە شێردانیشتە بۆ قسەکانی ئەمە بۆ ئینسێ وەکو فاق اینجا ئەگەر بێت لێدوانێکی ببێتە سەرەوە بۆ ئەڵێن کۆمێنتار ئەوە دەتوانێ ئەو شتە ئەبە کاروباری ڕۆژنامە نووس پێویستی سەرژانی ڕۆژنامە نووس ئەوە نیە چی حکوومەت لەگەڵ خەڵێت و حکوومەتی بۆچیە دەبگاتە ئەو ئەندازەی لە ڕۆژنامە نووسێک داوا بکا بڵێن ڕێکم خەڵوە لەگەڵ خەڵ ئەمە باش نییە ئەبێ مرۆڤ لە خۆیەوە